بنای خوای گەورە و میهرەبان، لەو ماوەی زۆر باسیەوەی دەکرێت کە ئەمریکا هێزی دەجولێنێ بە تایبەتی مارینس، هەڵبەتە نابی ئومێدێکی زۆر گەورە بەو جمجۆڵە هێزانەوە، چونکە ئەمریکا ئەگەر شەڕ بکا پێویستی بە قەراراتی نێودەوڵەتیە، پێویستی بە وەزعی نێودەوڵەتیە، لەو دەمەی کە رووسیا و ئوکرانیا لە شەڕدان وەز ئاچی تایبەتی خۆی لە شەرق لەو سەتەیە، هیچ جۆرە شەڕێک نییە بە تایبەتی ئەو جۆرە وفاقێکی لەگە ئێران ئەنجامدا لە ڕێگای قەتەر، و ئێران پەیوەندی خۆی لەگە عەرەبی سعودیە تا ڕادەیەک چا کردووە. بۆیە خەڵکەکەی تێڕوانی وایە کە ئەوە دزی سینە، سین جمجۆڵی عسکەری لە جیهاندا کەمتر هەیە، تەنها جمجۆڵی ئیقتصادی هەیە. بۆیە ئەو جمجۆڵە زۆر گرنگ نییە، بەڵام دەسەڵاتی کوردی تاڕادەیەک تەرویجی پێدایە، گوایە گۆڕانکاریەکی گەورە ڕوودەدا، هیچ ئەساسێکی نییە پاش چەند ڕۆژێک کە ئەو دەنگ و باسانە کۆتاییان دێ. بەڵام جمجۆڵیش هەیە، قووەتی هینایە، ئەو قووەتە لە بۆ شەڕ نییە، بەڵام ئەهدافی ئیقتصادی و سیاسی و ستراتیجی خۆی هەیە لەو جمجۆڵە. ئەوسا پێویست بە پەیوەندیەکانی نێوان بەغداد و هەرێم و پەیوەندیەکان چۆنە لە ئێستادا؟ خوێنەوەی تۆ چی بۆ پەیوەندیەکانی نێوان بەغداد و هەرێم؟ خۆی بەڕاستی بەغدایەکی ناڕی پێشان کە دەگوترا عێراق دەیانگو بەغدا و هەولێر، ئێستا تاو تەنها بەغدا هەولێر ناوی نەما، تەنانەت بە معلوماتەش تازشتان دەمێ. ئەو ئیعلامیە عێراقیانەی کە بەشی کوردستانی هەموو کوردستانی ڕەشکرۆ، ئێستا بەس دەرێن ئەربیل، دیوانیە، بەسرا، ئەنی هەرێمی کوردستان تاو بچووک بووە و تەوەقوعیش دەکرا لەبەرەوەی جمجۆڵی ئەو دەسەڵاتە و ڕاپۆرتە نێودەوڵەتیەکان بە تایبەتی ڕاپۆرتەکانی نەتۆ یەکگرتوەکان بە ئاشکرا ئەوی پێگوتین کە هەرێمی کوردستان وێلی دێ. من قسە چی دەکەم؟ ئەگەر کوردستان دەوڵەت وایە، ئێستا ڕێک دەکەوتە نێوبەندی حەوت، لەبەرەوەی ئەوەندە ڕاپۆرتی نێودەوڵەتی خراپی لەسەر دێ لە سا هەموو ڕووەکان. بۆ هێشت وەکبری شتێکی مفاجئ نییە کە هەرێمی کوردستان لێر، و ئەگەر ئەو دەسەڵاتە بینی هەرێمی کوردستان ساڕشکە وەختی یەکتر دەبینەوە، دەبینی زۆر زۆر بچووک بوویتەوە و بچووک بوونەوە کەش لە حیسابی میلەت و هەرێم و چارەنووسە. بۆچی دۆخی هەرێمی کوردستان وای لێهات بۆ جۆری کە تۆ باس بکەیت ئەقلیمی کوردستان بۆ باربی لە میدیا عەرەبیەکاندا؟ تەمان ئەو دەسەڵاتە ئەگەر لەسەر حکم بمینێ زیاتریش هەر معادلەکی بەسیت، هەموو دنیا وەتی ناوتی مەفرۆشە، ناوتی فرۆشت، ئێستا ئابووری سەربەخۆی بەرپا کرد، دوای هەمووی تەسلیمی عێراق کرد بە زەرەر و زیانێکی زۆرەوە، بە قەرزاریەوە، بە قەیرانەوە، بە ڕازی بوون لە سەدە حەفتەوە لە بۆ سەدە دوازدە و نیو، کەسیش نییە وەکووری سزایەکی بدەن، نە پەرلەمان هەیە، نە ڕایگشتی هەیە، نە مدعی عامێ. ئەم جارێک ئەوشم باس کرد، دەرێم دەسەڵاتی کوردی هەموو شتێکی تەسلیمی عێراق کرد، هەقوو بوو دەسەڵاتەکەی تەسلیمی میلەتی خۆی بکردابە.